سڵاوتان لێبێت هاوڕێیان، لە ڤیدیۆیەکی نوێ گەڕاینەوە لاتان. ئەمە وانەی شەشەمە لە کۆرسی cyber security. دێنە سەر ئەلگۆریسمێکی تر کە ئەمیش ئەلگۆریسمێکی گرنگە و یعنی وات لێکات کە ئاشنا بیت و بتوانیت لە زۆربەی ئەلگۆریسمەکانی تر تێبگەیت. ئەلگۆریسمی ئەمڕۆمان columnar transportation ە. Columnar transportation ئەلگۆریسمێکی گرنگە، هەروەها کەمێک گرانترە لەوەی کە پێشووتر بردمان، بۆیە ئەبێت کەمێک تەرکیزتان لەگەڵم بێت. ئێمە سەرەتا ئەبێت شتێک بزانی یانەکو شتێک لەبەرکەی بۆی بتوانیت تەعامل لەگەڵ ئەم ئەلگۆریسمەیە بکەیت. وەکو بینن ئەمە خشتەی پیتەکانی ئەلفوبێتی زمانی ئینگلیزیە. تۆ ئەبێت ئەگەر ئەم جامە لە بۆ کەسانی کە تەلەبەی بەشی کۆمپیوتەرن و کۆمپیوتەر، زانستی کۆمپیوتەر ئەمانە، لە ئیمتیحان ئەمەت بۆ بێتەوە، ئەبێ خشتەکەت لەبەر بێت. ئەگەریش تۆ ئیمتیحانوشت نییە، ئەتوانیت هەروە خشتەکەت لە پێش چاو بێ، بەڵام لەبەرکردنیشی ئاسانە. ئەمە پیتەکانە و priority مان هەیە، ئەولەویەتمان هەیە کە لە A لە سفرەوە دەست پێکات. لە سفر زۆرترین priority هەیە، زۆرترین ئەولەویەتی هەیە، بۆیە هەر کامیان ژمارەکەی کەمتر بوو ئەوە ئەولەویەتی زیاترە. یعنی A لە هەمووی ئەولەویەتی زیاترە، Z لە هەمووی priority یان ئەولەویەتی کەمترە. بۆیە ئەبێت بەم شێوە لە بەرد بێتەوە. بۆی ئیشمان پێیەکەوێت لە بابەتی key یەکەیە، چۆن بتوانین key یەکە شی بکەینەوە. جا key یەکەمان لەمێ بە شێوەی ژمارە نابێت وەکۆی لە ئەڵلقەی پێشووتر باسمان کرد. نە، key یەکەمان لەمێ ئاڵۆزترە، key یەکەمان بە شێوەی پیتە بێت، یان بە شێوەی ڕستە یان بە شێوەی وشە ئەبێت. باشە، با ئێمە سەرەتا بزانین چۆن تەعامل لەگەڵ key یەکە بکەین. بۆنە key یەکەت پێ ئەدات، key بۆ نمونە پێت ئەڵێ food. بۆیە وشەی food ئەهێنمەوە لەبەر ئەوەی شتێک هەیە لە ناو ئەم وشەیە حەزەکەم بیزانن. یەکەم شت لە لای چەپەوە دەست پێەکەین بۆ پیتەکان، سەیری ئەەکەین بزان کامەیان کامپیتە priority یەکەی لە هەمووی کەمترە بۆ ئەوەی ژماری بۆ دانین. ئەگەر ببینین پیتی D کە سێ لەمێ، پیتی D کە سێیە، ڕەنگی قەڵەمەکە بگۆڕین، پیتی D کە سێیە لە هەمووی priority کەمترە، کەواتە priority یەکەی زیادە بێ، ئەیکەین بە یەک. اینجا دێین سەیرەکەین بزان چی پیتێک priority یەکەی کەمترە، یان priority یەکەی کەمترە لە دوای D یەکەوە. سەیرەکەین کە F ە، F priority یەکەی چەنە؟ پێنج، کەواتە ئەبێتە دوو. باش، اینجا پیتێکی تر ئەبین، هەر دوو پیت ماوە، کەواتە باشە، ئەگەر دوو پیت ماوە ئەبێت دانەیەکیان بێتە سێ و دانەیەکیان بێتە چوار. بەو شێوە من بۆیە ئەم پیتم هێنا، ئەم وشەیەم هێناوە لەبەر ئەوەی ئەگەر ینی بۆتان ڕوون بێت، ئەگەر لە وشەکەیە دوو پیت هەبوو وەکو یەک چۆن تەعاملی لەگەڵ کەین. بەو شێوە تەعاملی لەگەڵەکەی کە دانەیەکیان سێ وەرەگرێت، دوای ئەوە ڕێک دانەیەکیان چوار وەرەگرێ. باشە، ئەگەر ئێمە گریمان بۆ زیاتر لاتان ڕوون بێ، گریمان ئەگەر F ێکی تر هەیە لەم لە جام F ە بۆ منە نییە، ئەگەر هەبوو ئەم F ی یەکەمە دوو وەرەگرێت، اینجا F ی سێهەم ئەم F ی ئەم لە سێ وەرەگرێ، اینجا ئەمە چوار و ئەمە پێنج وەرەگرێ. بەو شێوە بگەڕێنەوە، ئەمە دوو بوو، ئەمە سێ بوو، ئەمە چوار بوو. باشە، وەکو زانیمان ئێستا بەو شێوەیە شتەکان ڕێگەخین، پیتەکان ڕێگەخین. ئێستا چۆن تەعاملی لەگەڵ بکەین؟ ئەبێ خشتەیەک دروستکەی کە ژمارە پیتەکانت چنێکە، ئەبێت تۆش ئەو نەبێ ئەو نەخانە چوار خانەیە، food O O D. باشە، و priority یەکەشی لەسەری ئەنووسین یەک، دوو، سێ، چوار، بەو شێوە. باش، ئێمە شتێکی ترمانیش هەیە کە text ەکەیە، plain text ەکەیە. کۆ بینن دیاری نییە، بات plain text ەکەیش شتێک دانین. باش، plain text ەکە بۆ نمونە ئەنووسین attack، هێرشکە. Now ئێستا هێرشکە، بۆ نمونە ئەم شتانە بە نمونەی هێنینەوە. ئێڵا ئێستا چۆن بتوانین ئەم plain text ە بکەینە cipher text؟ زۆر زۆر بە احتیادی لە. لای چەپەوە دەست پێ ئەکەین ئەینووسین بەو شێوە ئەتاک پیت پیت دایەنین باش بە ڕەنگی اینەکە بگۆڕین باشترە بێ پیت پیت دایەنین A T T A C K N O W. وەکۆ بینن شوێنی زیادە ماوە، شوێنە زیادەکە تۆ ئەتوانیت هەر نەینووسی یان ئەتوانیت بە شتێک پڕی بکەیتەوە کە بۆنە پیتی X بێت یان هەر وشەیەک کە خۆت بتەوێ بۆ ئەوەی دوایی لە بیرت نەچێ. ئێمە جارێکە دەیش دانانین بەو شێوە. ئێستا ئێمە ئەمەمان بۆ دەرچوو، بام copy کەین و بڕۆینە page ێکی تر. Page ەکە rotate کەین. باشە بەڵام بێنە لایەکەوە بۆ ئەوەی ڕێمان لێ نەگرێ. باش ئێستا ئەبێت چیمان لەسرە؟ ئەبێت تۆ cipher text ەکە دەربهێنی. Cipher text ەکە کە بۆ نمونە ئەنووسین بۆ نمونە ئەنووسین C کەسێکەیە. اینجا توانی هاوڕێیان بۆی لێتان تێک نەچێت PTX لە جیاتی ئەو شوێنە بەتاڵانە دانێی بۆ ئەوەی لێمان تێک نەچێت. دوای ئەوە پیتی X ەکان ئەسرینەوە، یان ئەتوانی هەر هێمایەک کە خۆت بتەوێت، ئەگەر X ی تیا بوو وشەکەی تۆ توانی X دانەنێی، هەر هێمایەک دانێ کە خۆت بتەوێ، بازنە بێت، چوارگۆشە بێت، هەر شتێک بێ. ئێستا بۆ ئەوەی ئێستا چی ئەکەین؟ بەپێی priority ەکانیان لە پاڵ یەکە ڕیزیان ئەکەین. A O X وەکو دیارە، اینجا دێنە سەر دووەکە A C W، جا ڕۆینە سەر سێ T K X، اینجا ئەڕۆینە سەر چوار T N X. باش ئێستا ئەمە cipher text ەکەمانە، ئەمە cipher text ەکەمانە. ئەمانەوێت ئێستا چی بکەین؟ Decrypt ی بکەینەوە. چۆن ئەتوانین decrypt ی بکەینەوە؟ هەر بە هەمان شێوەی کە پێشووتر کردمان، یەک خشتەی تر دروستەکەین ئا بۆ شێوە یەکێنە چوار خانەوە، هینەکان ئەنووسین، priority ەکان ئەنووسین، یەک دوو سێ چوار. ئێستا چی ئەکەین؟ ئێستا پیتەکان دابەشەکەین، دابەشی چواری ئەکەین. بزان چەند پیتمانەیە دابەشی چواری ئەکەین. بۆ نە ئێمە بە ژمارە X ەکەیشەوە حسابێکەین بزان چەند پیتە، یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یانزە دوانزە، دوانزە پیتە دابەشی چواری ئەکەین، کەواتە چەنەکە سێ ئەکات. کەواتە ئێمە سێ سێ جیایانەکەینەوە، سێ پیت جارێک جیاکەینەوە بەم شێوە، سێ پیت جارێک جیاکەینەوە. کە سێ پیتەکە جیاکردەوە، ئێستا ئاستەکەم ئیتر کەمە کەمە خەریکە تێگەن مەسەلەکە چی لێ دێ. سێ پیتی یەکەم ئەڕۆین لە خانەی ژمارەیەکەی نووسین کە priority ەکەی یەک بوو، لە خانەی ژمارەیەکەی نووسین بەم شێوە A O X. سێ پیتی دووهەم لە خانەی ژمارە دوو ئەی نووسین A C W. سێ پیتی سێهەم لە خانەی ژمارە سێ نووسین T K X. سێ پیتی چوارەم لە ژمارەی خانەی ژمارە چوار ئەی نووسین T N X. اینجا چی هاوڕێیان؟ ئێمە ئەتوانین ڕێک لە ئێستاوە X ەکان بسڕینەوە بۆ ئەوەی دوای سەرمان لێ تێک نەیاتەوە. باشە ئێستا بەم شێوە ئەگەر بیخوێنیتەوە دیارە attack no. سەرتوانین بەو ڕیزبندیە ئێمە plain text ەکەمان بۆ دەربچێت وەکو بینن A T T A C K N O W وەکو بینن attack no. ئێستا هاوڕێن بۆمان دەرکەوت کە چۆن بتوانین plain text ێک encryption کەین دوایی decrypt ی کەینەوە بە ڕێگەی ئەم algorithm ە. بۆیە ئیتر یان شتەکان ئاسانە، تەنها زیاتر ئەوەت لەسەرە کە بتانی چۆن key ەکە priority ەکانی دیاریکەیت و دابەشیکەی. گەیشتینە کۆتایی ڤیدیۆکە، هەتاوەکو ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ بێ.